بەڵێ سڵاوتان لێبێ. کاتژمێر 10ی سەرلەبەیانی ئەمڕۆ لە دەڤەری باڵەکایەتی لە قەزای چۆمان دوو شوێن کەوتونەتە بەر هێڕشی وڵاتی ئێران. دیار نییە ئاخۆ ئەو شوێنانەی کە کراونەتە ئامانج بە درۆن بووە یاخود لە ڕێی موشەکەوە بووە، بەڵام بەپێی ئەوەی کە چاڵی دروست کردووە مەترێک تاوەکو مەتر و نیوێک ئەو شوێنانە قۆربوونە، پێ ئەچێتن کە بە موشەک کرابنە ئامانج. یەکێک لەو شوێنانە بنکەی چاودێری و گەشەپێدانی کۆمەڵایەتی قەزای چۆمانە لە گوندی دێڵزەی دەڤەری باڵەکایەتی کە کراوەتە ئامانج. زەرەر و زیانی زۆر بەر بیناکە کەوتووە، چاڵێکی گەورە دروست کردووە، هەروەها بیناکە زیانی بەرکەوتووە و جامەکانی شکاون و هەروەها دیوارەکانیش زیانی بەرکەوتووە، بەڵام خۆشبەختانە هیچ زەرەر و زیانی گیانی لەو شوێنە نەکەوتووەتەوە. شوێنی دووەم کە کەوتۆتە بەر هێڕشەکانی وڵاتی ئێران بریتیە لە شوقەکانی گوندی وەردە لە دەڤەری باڵەکایەتی، ئەمیش بە هەمان شێوە زەرەر و زیانی زۆر بەر بیناکە کەوتووە، بەڵام هیچ زەرەر و زیانی گیانی لێ نەکەوتۆتەوە. ئەمڕۆ بە حوکمی ئەوەی کە دەوام نەبووە، ئەم شوێنانە دەوامیان تێدا نەکراوە، بۆیە خۆشبەختانە زەرەر و زیانی گیانی بەدواوە نەهاتووە. ئەمە حەوتەمین جارە دەڤەری باڵەکایەتی بۆردومان ئەکرێتن لەلایەن فڕۆکەی بێفڕۆکەوانی وڵاتی ئێرانەوە، کەوا چەندین شوێنی تر لە ڕۆژانی ڕابردوو لە سەرەتای دەستپێکی شەڕی ئەمریکا ئیسرائیل ئێران کە دەستی پێکردووە چەندین ناوچە لە دەڤەری باڵەکایەتی کراونەتە ئامانج کە ئەمڕۆ ئەمە حەوتەمین شوێن بوو. خۆشبەختانە لە دەڤەری باڵەکایەتی تاوەکو ئێستا هیچ زەرەر و زیانێکی گیانی بەدوای خۆیدا نەهێناوە ئەو بۆردومانانەی کە کراون. لە دەڤەری لە ئیدارەی سۆران بە گشتی چەندین شوێنی تر لە ڕۆژانی ڕابردوو لەلایەن فڕۆکەی بۆمڕێژکراوی وڵاتی ئێرانەوە کراونەتە ئامانج. یەکێک لەو شوێنانە سەنتەری قەزای ناوەندی سۆران بوو کە درۆنێکی بۆمڕێژکراو بەر ماڵێک کەوت کە بەهۆیەوە دوو هاوڵاتی بریندار بوون لە سەنتەری قەزای ناوەندی سۆران. هەروەها لە چیای کۆڕەکی گەشتیاریش زیاتر لە 9 جار فڕۆکەی بۆمڕێژکراوی وڵاتی ئێران خۆی بە چیای کۆڕەکی گەشتیاریدا تەقاندۆتەوە، بەڵام ئەوێش هەتاوەکو ئێستا بەپێی ئەو زانیاریانەی ئێمە هەمانە هیچ زەرەر و زیانێکی گیانی نەبووە. هەروەها یەکێکتر لەو شوێنانەی کە زۆر بۆردومان ئەکرێتن بریتییە لە فڕۆکەخانەی هەریر کەوا زیاتر لە 13 جاریش ئەوێ فڕۆکەی بۆمڕێژکراو خۆی بە ناوچەکەدا تەقاندۆتەوە. بەگشتی لە دەڤەری باڵەکایەتی ئەوەی ئەمڕۆ کە بۆردومان کراوە هیچ زەرەر و زیانێکی گیانی بەدوای خۆیدا نەهێناوە، تەنها ئەوەی هەبووە زەرەر و زیان بەر بینای بنکەی گەشەپێدان و چاودێری کۆمەڵایەتی کەوتووە، هەروەها بەر شوقەکانی گوندی وەردە کەوتووە. بەڵێ ئەمە تەواوی زانیاریەکان بوون لەسەر ئەم ڕووداوانەی دەڤەری باڵەکایەتی.